بنای خوای بخشنده و مهربان قطابیانی هجا خوینکارانی بریز بینران و بیسرانی خوشویز سلام علیکم با حلقه یکی تر لطایبت من دیکانی کسایتی و گفتگوی اکادمیک گیشتی نوا خزمتتان او جار لسر سادگویی کسی اکادمیک کاتی وانوتنو با طلبکانی یا گفتگو تکی خلکی آسایی و ناخویی کملگا قسمان کرد وطمان سادگویی با حالی بونه سادگویی با یارمتی خوینکارا که هانی بدین با حالی بون و با وسیله حالی بون هان بگرید با فیربونی زیادر. امجار ابه کسی اکادمیک دوی او ساده قصه اکاد رکو بی پردش قصه بکاد. قصه که راست و روشن بید. هر سادگی بس نیه. چتی ساده ابه راست و درست رکو ریکو پیک بید. و ریابین رک قصه کردن لگل به حیایی یک نگره تو. رک قصه کردن با آزاردائنی برانبر نیه. زور کات ایما لبر رکابری لبر رق چتیک زقه کینو کسی که پی آزاردین. ناوی انین رک گویی. زور کات خسیسین کسی که آزاردین لاوی که همانه بشی نادین. ناوی انین سرفجویو اقتصاد اما نه فیلن به وشه ما ایکن ما بست من لرکگویی کسی اکادمیک او یکا لسر راستی که رونو تا امرو زانستو علم دانی پیانا و راسه نابیت چاو پوشی بکاتو پرده بدا به ملیاو بیشاریتو نیدرکینیو نیبیجید لانی کم با کسی که اتوانیت یارمتی بکات ابی امچتا بخات پیش چاو رکگویی کوابو رکیگویی نیه لزوانی غیری اکادمیکا خلق رنگ رک قصب کن و باو رک رقو آزارو چتیک والا درونیانا بیکن بسری کسی ترا تعنا تفنگی انسانی بچوکه ناوی انات رخنا ناوی انات رکگویی بلام هستکی اگر لخویو دیار نیه لخلقی ترو دیاره بایه کسی اکادمیک ابه بیا پرده قصب کاد، رک قصب کاد و او هسته که نیشانه داد اما با فیر کردنه، با دلسوزیه دیاره. وک ما مستایک نوسینی طلبکه غلط گیریه که و غلطه کانی با جوانی خاطه برچاو، ریک یجه کام پید کاموشه لکوه غلطه. و با امشیوه وک دکتوریک عیبی نخوشیک ادوزیتو، ریک پی یجه عیبه که لکوه دسی پیکرو علاجه که چیه یارمتیه که با درمن. نک آزاری بدات با تورانو دور گرتن بایا ابیت کسی زانستی کسی زانکویی لقصکانی ها سریح وید واضح وید روشن وید دقیق وید چتکان بر روشنی بواد صدیق کار کلی گویی و مبهم گویی نکاد که اوش لوتارکا رونکینو کلی گویی چون ویژگی کسایتی اکادمیک نیه و ابزانم پیشتریش هر باسمان کردوه بد دهانی زوانی تال زوانی ناشیرین او کسایتی اکادمیک حالی نبجیرید و اگر کسی حالی بجارد و ناوی نا رکگویی اما وریابین اما بوا رکگویی نایجین هرچی سنح چوات بانتر انسانکان قسکانیان پردهی کمه ویتو بتایبت لناوی کسی غیری اکادمیکا و بتایی بد لجنسی پیاوا رک زوری لشتکان که شرم وطنی که ملگا قیزونی ازانی و خویلی اپاریزید اوان خویلی نپاریزنو یجنی اما انا گفتگوی نو خوین امچتانا اگر ایش رک بن اکادمیک نینو اما با گفتاری اکادمیک داینانی وطنی حقیقت للای کسی اکادمیکو ارکه ابی رکیو و سریح بیجیدی دیاره وطنی حقیقت خطری هست. رنگ وطنی حقیق و کو قاضیک که حکمیتی بین دو کسکات بوی خطر دروس بکات. آزاری روتی بکات. بلام یا نابید قاضی بید یا ابی حق بپاریزید.
یا نابێت کەسی ئاکادمیک و زانکۆیی بێت یا ئەبێ لە بەرانبەری دروستیەکانە موسامحە و چاوپۆشینەکە ڕکبێت و ڕاستی بێژێت. ئەم ڕکگۆیە ئەبێتە هۆی ئەوە هەڵوێست دیارێت تا بەرانبەر بزانێ چی ئێژیت، تا بەرانبەر لێت حاڵی بێت، تا ئەگەر گەرەکیە بە شێوەیەک خۆی بپارێزێت لە حاڵی بوون، بە ڕکبوون باش حاڵی بکەیت تا بە حاڵی بوون خۆی نەکاتە خەوت و چون ێژن کەسێکە خەوت بێت بە تەقەیە هەڵەسێت. بەڵام کەسێکە خۆی کرد بێتە خەوت و بە تۆ پیش هەڵناسێت. ڕکگۆیی بۆوەسە نەزانینی کۆمەلگا دابچڵەکێنین، زانین بخەینە بەرچاویان تا بەزانین بەڕوونکاری بەرەو پێش بچن. کاتێکە وازح قسە ئەەکەین، کاتێکە ڕک قسە ئەەکەین، هەڵوێستی خۆمان نیشانە دەین، داوای دلیلمان لێکرێت. بە وتنی دلیل ڕەنگە یارمەتی بەرانبەریش بکەین، هەڵوێستەکەی بگۆڕێ بۆ سەرکەوتن. لە بینی کەسانی ئەکادمیکا مجادلە و بەحس بۆ دۆزینەوەی ڕاستیە. هەر کامێکیان ڕۆشنتر و وازحتر ڕاستی بناتە بەردەسی ئەوەکەیان، هەرکی هەردوو لای جێبەجێکردێ، ئەرکی هەردوو لای جێبەجێکردێ و هەردوو لا خۆشحاڵن کە سەرکەوتون، هەردوو لا خۆشحاڵن کە کەشفی حەقیقەتیان کردێ، هیچ کەس دۆڕاو نییە، هەردوو لا براون. ڕکگۆیی ئەگەر بە شێوەیەکی زانستی بێت، ئێمە ماقوڵ، پسپۆر، لێهاتوو، لێزان، خاوەن متمانە ئەخاتە پێشچاو. بەڵام ڕکگۆیی ئەگەر بە شێوەی نائکادمیک و ناوخۆیی وێت، ئەوێتە هۆی ئەوە خەڵک لێمان بترسن، لێمان بتۆقن، حەزمان لێ نەکەن و کەسایەتیمان دابەزێت و کەسانێکە وان لە لای ئێمە هەمیشە هەست بە ئسترس و نائارامی بکەن، بترسن قسەیەکی ئێمە ئازارێکیان بدات، ئەیبێکیان بخاتە دەرو و ڕەنجێکیان بۆ زیاکات. بۆیە بەرچاو بکەین، ڕکگۆیی کەسی ئاکادمیک بۆ ڕوونکاری، بۆ گەشە، بۆ بەرەو پێشچوونە، وەک مامۆستایەک کە غەڵەتی تەلەبەکانی بە ڕاشکاوی و بە ڕێکوپێکی ئەناتە بەردەستیان و دروستیەکانیان پێئیشانەدات.